یعنی لە جێگەی حەقیقی خۆی تەسویرمان کردوە. چێ ڕووداوەکان ڕوویدا هەر لەو location انە بووین. کەواتە بینەر چاوەڕێ بکە بۆ بەشی چوارەم. ئینشاڵڵا دەبی، ئەمیش دوعا دەکەم. مامۆستا گیان سڵاوت لێ بێت. سڵاو سەرچاو. بینیم ئەمڕۆ لە ڤیستیڤاڵی پارکی شانەدەر لە هەولێر سەردانیت کرد، چۆن بوو بەلاتەوە، چۆن بوو هات سەردانیت کرد؟ وەڵی فەسڵەکەی بەهارە و خۆشە و شتانە، شتی میللی، ئەو ڤستیڤاڵانە مەسەلەن شتی فلکلۆری و کوردەواری و ئەو دیزاینی مێرو ئەو شتانە. چ شتێک سەرنجی جەنابتی ڕاکێشا ئەوەندەی کە لەناو؟ وەڵا هێشتا تازە ڕوبعەکی گەڕایمە، زۆر نەگەڕایمە، بەڵام سەرنج ڕاکێشە، خۆشە، شار گەورەیە، دەبی زوو زۆر نەوع ڤستیڤاڵانەی لێ بکرێ. سەبارەت بە خواردن چ حەز بە زۆرە خواردنێکە، کامە خواردنەوەی وەڵی خواردنی کوردی تەبعەن هەمووی خۆشە، خاصە نەو فەسڵێ، فەسڵی دۆغەوا و قوڕا و ئەو شتانەیە، ئادەوی بیخۆی. باشە مامۆستا، سەبارەت بە درامای ئەدیابین ئەتوانی بڵێن سێ وەرزی ڕۆیشتووە، بۆ وەرزی نوێ هیچ ئامادەکاریەکە، هیچ بەرنامە پلانێک؟ سێ فەسڵمان بەڕێ کرد، سێ وەرز تەواو بوو. ئیتر لە ڕاستیدا وەکو چیرۆک، چیرۆکی چواریش هەیە، داستانەکە هەیە، چیرۆکەکەی، بەڵام مەسلەی پراکتیک جارێ نازانم کەی دەست پێ دەکرێت و دەست پێ دەکرێت، ئەوەی ئاگام لێ نییە. ئەی چی بە بینەران ئەڵێن؟ بینەران سێ بەشیان سیر کردووە، حەزیان بۆ چوارەمیشیان هەیە. وەڵا هەرێستا مەزموعە، هەرێستا ناو ئەو پیشانگای کۆمەڵە خەڵک و خێزان و ئافرەت هێقەیان گرتویان، کاکە چاوەڕێ دەکەین بەشی چاریشمان حەز لێیە، ئەوە سێ فەسڵە دەبین، گوتم ئینشاڵڵا دەبی. باشە مامۆستا، ئەکتەرەکان ئەگەر لە پلانتدا هەبێ هەمان ئەو ئەکتەرانە جارێکی تر بەشداریان پێکە یاخود ئەکتەری نوێ دێتە ناو؟ هەڵبەتە هەر فەسڵەک و چین ئەکتەرێکی نوێ دێتە ناوی، بە تایبەتی کە زەمەن زیاد بگۆڕێ لەوانەیە مەجموعەکی زۆر بگۆڕێن. ئارێ وەڵا. باشە ئەمەوێ پرسیارش بکەم شەخسیش، ئەگەر ئاسایی جواب بژنێتەوە، بەڕێزتان ئەو ئەکتەرانەی کە بەشداریان کرد لە نێو درامای ئەدیابین، کامەی زۆر بەلایتەوە زۆر سەرنج ڕاکێش بوو لە acting ەکەی خۆی، یعنی چۆن ئەڵێ هەدەفەکەی خۆ هینا 100% بەلاوە؟ وەڵا هەموو ئەکتەرەکان بەلای من زۆر باش بوون، هەمووشیان زۆر خۆشەویستن، یعنی من سەرسامم بە هەمویان کە بۆ عشقەوە ئیشیان دەکرد لە پێش کامیرە، کە نواندنیان دەکرد، پاش ئەو پرۆڤە و تەمرینانەی کە دەمان کرد و ئەو تەعدیلاتەی کە دەم کرد، دوای کە دەگەشتە ئەوەی کە version ی act ی ئاخریان دەدا، زۆر بەدڵم بوو، بە خۆشی لەسەر set دەهاتینەوە، یان دەمزانی act ەکانیان باشە و لە مۆنتاژ جواب دەداتەوە، جوان دەچەسپێ، دەکەوتە ناو چیرۆکەکە. مامۆستا بە ئەمەی ئەو بڵێم کە سەیری دراماکەت کردەوە، با بڵێن لە ڕێگای تیڤیەوە، هەستت کرد ینی چ ئاڵلقەیەک یاخود چ بەشێکی کەم و کوڕی هەبوو، یاخود هیچ وەکو خۆت هیچ ڕەخنەیەکت هەبوو؟ هیچ ئیشێک نییە لە دنیا بێ کەم و کوڕی بی، هەموو کارێکی هونەری قابلی ڕەخنەیە، زۆر تەبیعیشە، یعنی چونکە هیچ ئینسانێک عەقڵی متەکامل نییە شتی وە کاملی بکە، لەبەرەوە کە دەیبینیەوە درێ ئا خۆزگە ئێرەم ئاوا لێ بکردا، ئێرە ئاوا بواە، یان نەبووە ئاتەبان ئەکید، یان نەدەبووە ئێرە ئاوا لێ بکەم. ئەوە لە هەموو کارێکی هونەری ئەو شتە هەر هەیە. بەتاکیت حەزم دەکرد مەسەلەن زیاتر time م یان زیاتر focus م لەسەر هەندە شت بکردا بووە باشتر دەبوو. باشە بۆ ناوچەکان، ینی هەڵبژاردنی ناوچەکان، ینی چۆن هەڵی دەبژێن، لەسەر چ ئاستێک بۆ ئەوەی درامەکەی تێدا بەرهەم بێنێ ئەو ناوچانەی کەەوە؟ ناو وەڵی زیاتر بەپێی چیرۆکەکان بوو. ئەو ساڵەکە چکێ زیاتر لە دەرەوە بووین و لە چیا بووین، چیرۆکان زیاتر ناو شاخ و بە مەسلەی شۆڕش و ئەو مەرحەلەی ساڵی 80کان بوو، تقریبا زیاتر لە ناو چیا بوو، بەڵام هەمووی هەر سەر سنوورە، یعنی لە جێگەی حەقیقی خۆی تەسویرمان کرد، چێ ڕووداوەکان ڕوویدا هەر لەو location انە بووین. کەواتە بینەر چاوەڕێ بکە بۆ بەشی چوارەم. ئینشاڵڵا دەبی، ئەمیش دوعا دەکەم.